خۆشحاڵین بۆ ئەم شەویش دێینەوە خزمەتان لەگەڵ سێ دەنگی تازە و سێ دەنگی نوێ کە لە بەرنامەی خۆشترین دەنگەوە میوانی بەرنامەی ڕەشماڵن. خەڵک ڕاستە ئێستا واعی بووە، هەمووی ئەزان چ دەنگێ باشە چ دەنگێ ناخۆشە، چ دەنگێ توانای ئەوەی هەیە بچێتە ناو خەڵک. بۆ منیش دەردەسەری چۆنی تر ناگریم لەبەر بێ هاوسەری. بەرنامەی خۆشترین دەنگ بۆ تۆ چ دەرگایەکی کردەوە؟ فێری فەنی کردم، فێری کردم حەزم لە دەنگم بێت. ئەسمەری هەتەکەندی من و تەبی درەنگی دڵنادم تەبهێنم. ئەو بەرنمەیە بۆ من دەرگایەکی نوێ بوو، زۆر سوودم لەو بەرنمەیە بینی. بەدوو تاوێڵم سەوت و سەوادا، کۆڵان بە کۆڵان جادە بە جادە، کۆڵان بە کۆڵان جادە بە جادە، نەشمی لەی چاوجان پەچەکەت نادە پەچەت نادە.